وفدێکی هەرێمی کوردستان گەڕایەوە بەغداد بە پرسێکی جیاوازتر کە پرسێکی نیشتیمانیە چاوەڕوانیش دەکرێت گفتوگۆ لەسەر ئەم ڕەهەندە نیشتیمانیە درێژە بخەیانێت. حکومەتی هەرمی کوردستانی لایەنە سیاسیەکانی کوردی کە تەعاملێکی سیاسی دەرەکیەکەن مەفروزە لەسەر ستراتیژیەک ئەم تەعاملە بنیاد بنێن و دیبلۆماسیەتەکەیشیان لەسەر ئەساسی ستراتیژیەکە. ئەم دوو پایە ئەساسیە لە سیاسەتی دەرەکیە. ئەمەی ئەمڕۆ هەرمی کورسان لەگەڵ بەقایکە جۆرێکە لە تەعامول لەگەڵ دەرەوەی هەرمی کورسانایکە هیچ کامێکیان تەواجودیان نیە، نە ستراتیژ نە دیبلۆماسیەت. دووەم، نەبوونی کۆدەنجێکی سیاسی. ئەمە لای خۆی پێش ئەوەی ئەمان بڕۆن بەغا وەڵامێکی ئامادە کردو کە کۆدەنجێکی لایەنە سیاسیەکان لەسەر مبادەرەی لایەنی کوردینێ بەداخەوە ئەبوو کۆدەنجێکی لایەنە سیاسیەکانی لەگەڵا بووایە بە یەک جار بە یەک پاکێج بچوونایە و تەعاملیان بکرێ. بەغاش خۆی ئامادە کردووە مبادەرەکانی هەرمی کوردستانی لەبەردەستایە. من بە قەنەعەتی خۆم ئەوی من هەستی پێکەم تەسەور ناکەم لە 25 بتوانێت ریفراندۆم بکرێ، بۆیە بەغاش ئەم کارتە ودی هەرمی کوردستانی پێ باشە لەم ماوە هەم بەغا ئەتوانێت درێژە بە دانوستانەکانی لەگەڵ هەرێم بۆ مامەسایکی زانکۆش پێی وایە سەرکەوتنی لایەنە سیاسیەکانی هەرێم لە گفتوگۆکانیان لەگەڵ حکومەتی عراق و ناوەندەکانی دەرەوە پابەندە بە یەکریزی نێوماڵی کوردەوە. دوو خاڵ هەیە کە زۆر گرنگ، یەکەم یەکریزی نێوماڵی ماڵی کورد و یەکریزی نێو حیزبە سیاسیەکان. ئەوە دانەی کەڕۆن بۆ هەر شوێنێت تا چەند یەکریزی ناو ماڵی کورد و یەکریزی ناو حیزبە سیاسیەکان بپارێزن ئەوەندە سەرکەوتووە بن لە گفتوگۆکاندا. خاڵی دووەم مەسلەی یاساییە لە بابەتی ڕیفراندۆمەوە، گەڕانەوە بۆ دەستگای یاساییەکان، تایبەتی گەڕانەوە بۆ پەرلەمان. دیسان خاڵێکی جەوهەریە، ئێمە تا چەند لە ڕێی پەرلەمان و لە ڕێو دەستگای شەرعی و دەستگای یاساییەوە بتوانین پرۆسەی ڕیفراندۆم بکەینە پرۆسەیەکی یاسایی نیشتیمانی، ئەوە ئەتوانین تیا سەرکەوتوون. بەر لە ئامادەکاری بۆ پرسی ڕیفراندۆم، هۆشداری دەدرێت لە ناکۆکی نێوان لایەنەکان. هەموو نایەگرتوویەکی ئەدای سیاسی کوردستان لە ناوخۆی خۆیە کاریگەری خراپی ئەبێ بۆ سەر پەیوەندیەکانی دەرەوەی سیاسەتی کورد. با بڵێن لە دەرەوە کاریگەری خراپی دەبێت لەسەر پەیوەندیەکانی کورد. ئەمەش بۆ خۆی دانیشتنەکانی چەند ڕۆژی داهاتوو یا ئەمڕۆی بەغدا هەمان گرفت بۆ کورد دروستەکە. وەفدەکەی هەرێم کە لە ئێستادا لە بەغدادا وەک خۆیان ئاماژەیان پێکردووە، ئامادەکاری تەواویان کردووە بۆ ڕازیکردنی بەغداد لە پێناو پشتگیری کردن لە ڕیفراندۆم. چاوەڕوانی ئەوەیان لێ دەکرێت لە گەڕانەوەیان لە بەغدای پایتەختەوە بە هەبگەیەکی پڕەوە بێنەوە. سەلا جەمیل، کورساد نیوز، هەڵەبجە.